کاک سەلاحی ئازیز بەخێر بێی. قوربانت مامۆستا محمود شێرزادی ئازیز خۆشەویست. لە خزمەتدام. جەنابت ئوستادی گەورەی ئێمەی ساد گوروی گەورەی ئێمەی لە بواری بیت و حەیران و فلکلۆر و دەنگبێژی و خۆشخوانیدا جا اینجا کاک سەلاح پێم خۆشە تۆزێ باسی تەیرەکەی گەرمێنێ بکەی جا اینجا بیشیڵێ گەر زەحمەت نییە باش لە ئەسڵدا تیرەکەی گەرمێنێ هەوایەکی ناوچەی دیارە هەوایەکی تایبەتی ناوچەی مکریانە جا هندێک بۆچون هەیە سەبارەت بە تیرەکەی گەرمێنێ لە ئەسڵدا تیرەکەی گەرمێنێ هەوای بیتی کانیبی و نەعمانە یعنی بیتی کانیبی و نەعمانی دروست سەر بەسەر شێوازەیە کە ئەو مێژوویەکی دوور درێژی هەیە جا بەڕای من گۆرانی تەیرەکەی دوای پاشان وەکو بیتی شەم و شەمزینی کەەوە پێشە بیت بۆ دوای بۆتە گۆرانی و مامۆستا بیت بێژەکان و مامۆستا حەسەن زیرەک وانەش خوێندویانە بۆتە هەوای ڕۆینەش جا کانەوەیانیش هەر دروست بۆ شێوازەیە جا ئەوان مێژوویەکیان هەیە کانەبی و نامان دیارە پێکەوە خزم بوون لە شەڕێکیدا یەکتیان کوشتووە جا دایکی کانەبی بەهەر بە هەردووکیانی هەڵاکوتووە ئەوە بەیتی کانەبی و نامانە کە دروست هەوای هاتەوە تیرەکەی گەرمێنیە کانەبی و خوازشمان هەیە کە لە زمان خوازی دەستگیرانی کانەبی کوتراوە دیارە عەشیرەتی ڕەمک بوون ئێستا گردی ڕەمکان لە ناوچەی نێوان مەرگە و پشدەرێ و بن سەدی دوکانی کەوتووە یعنی گردی ڕەمکان قڵایەکی تایبەتیان هەبووە ئیدی پاشان ئەوە هەر ئەو بەیتانە بەسەراتیان زۆر درێژە بەڵام با هەر لەو تیرێکی گەرمینێ جیا نەبینەوە تیرێکی گەرمینێ بەڕای منی هی مامۆستا سید عەبدوڵای بورهانیە سید عەبدوڵای بورهانیە کەسێکە کە مامۆستا هێمن هەر بە هەر خۆی بە بە شاگردی وی دەزانێ ئێ، هەر بەڕای تۆ ئی ئەوە یا هەر بەڕاستی ئەوە لە ڕاستی دای هەر ئەوەیان بەڕاستی بەپێی وێ باو ئا. چون زۆر کەس کوتویانەتەوە یعنی زۆر مامۆستای شارەزاش قسان لەسەرەوەی کرد ئەتۆ چاو لە دەقی تێکستەکەی کە سەید عەبدوڵای بورهانی دەڵێ کچێکە بۆ نیوی خەدیز بۆ لە بورهانێ خەدیزی بابینی ڕەسوو پێتاو بوو سەید عەبدوڵای بورهانی کە پێ هەڵاکوتووە تویتی هاتەوە تەیرەکەی گەرمێنێ بەو تەیرەم دەڵێم مراوی پێم کوت بە هەڵۆی پەڕکوور بۆ لە تەیران بەجێ ماوی دیکوت شاباڵی سوتاندووم خەدیجێ ڕەسوو پێتاوی کردوویە بە کلو دەرمان بۆ گۆشەی هەردووک چاوی یانی هەتا باری ناتورالیزمی تێدایە هەڵۆ هەڵۆی پەڕکور وە قسە دێ و باسی پەڕۆ وانە دەکا جا دوایە گوایە کە هندی گۆرانی لەو شوێنەدا بۆ کتۆ ئەو خەدیجە زۆر جوان بۆ لە ڕاستی داوەتی کوتویتی دەبێ خاڵە سید دەبێ ماچم بکەی شاباش ماچێک کرد دەدەمێ ئەوی کوتویتی من و گۆرانیم هەر بۆ دەبێ شتێکی بێنمە بەر نەزەری خۆم کە گۆرانیەک شتێکی دەڵێم دەنا ئەوە ئەمنە تۆ کچی منی و کوێتی ئیلا و بیلا دەبێ هەر ماچم بکەی جا دەسماڵی دەست پشتێندی دەرێ ناوە لەسەر ڕوومەتی خەجیزی دانا و ماچی کردو ئای لەبەر داد چاوی بێداد معالمە ئەو کاتی ئای داد بیداد جا هەوای کانی عونەمانی ئاوایە دەڵێ کانە بیم دەڵێ هەوهەوە نەعبا نەعمان بۆم بۆ دەرکەوە ئەرێ کانەبیم باوانگ دێڵێ نەمان وەرە و شۆڕ نەبی بۆمەوە دەرێکەوە دروستە لەسەر شێوازی هاتەوە تێرێکی گەرمێنیە هاتەوە تێری گەرمێنێش کە مامۆستاوانە سەدەڵای بورهانی و زۆربەی بەیت بێژەکانی ناوچەی موکریان وانە کوتویانەتەوە هەر لەسەر ئەو شێوازەیە ئەرێ ئەرێ هاوای هاتەوە تەیرەکەی گەرێمێنیم هەی بەو تەیرم دەڵێن های مراوی پێم کودێ با ڵۆی پەڕێ کور قەوەدێ های بۆ لا تەیرایان جێماوی هەیدی کودێ شابا ڵی سووتاندوم ئای خەجیزێ ڕەسوو پێتاوی. کردوویە بە کێل و دەرمان حەیات ئەی بۆ گۆشەی هەردووک چاوی. ئەرێ ئای وای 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 ئای هاتەوە تەیرەکەی گەرێمێنیم هەی بەو تەیرم دەڵێن چۆلەکەیە مارێکی ڕەژ پێی فێر بووە و ئەی هێللانەی لێ خرادەیکەیە سەدێ نەعێ لە دێلە و کاسەی بێ حەیات ئەی من عید و دڵایان دەیەکەیە. ئەوەش بە خۆشی مامۆستا محمود شێرزادی. قوربانت بم. سپاس دەکەم. بەخێر بێیتەوە. قوربانت. زۆر زۆر عالی بوو. بۆشم هەیە بڵاوی کەمەوە. ئا بەڵێ بەڵێ. ئازیزان و دۆستان اختیاری و تاجی گەلەکەمان چێژی لێ ببینن سوودمەند بن لێی. سپاس دەکەم. لە خزمەتدام. دەنگ خۆش دەم خۆش. سەرخۆش سپاس زۆر دەکەم. سپاس. قوربانی چاو.